زۆر پاک و تەمیز و خۆشە. زۆر سپاس. بۆچی ڕەنگی سپی؟ لەگەڵ ڕەنگی سپی زۆر نزیکم، کەیفم بە ڕەنگی سپی زۆر دێت، زۆرتر ئەو ڕەنگانەی کە لە منەوە نزیکن ڕەنگی سپی و سەوزە. سپی و سەوز. بەڵێ. سەیرە هەموو جار ئەڵێن وەڵا حەزمان لە ڕەنگی ڕەشە ئەمە یەک زیاتر حەزی لە سپی بێ. مامۆستا بەس با من تەخمینەکەم زانم چی دروست دەکەی. شتێکە خەڵکی سلێمانی زۆری حەزی لێیە. ئەدەی با ئەمە یەک تۆز پان بکەم. ئەوە نیشاستەیە؟ بەڵێ شەکرە. ئەوە شەکرە. ئەوە شیرە. ئەکید. ئەوەش ئاوی گوڵە گوڵاوە. وابزانم میوانمان هات ئەگەر من بتوانم بچم دەرگا لە میوانەکە بەڕاست ئا بکەمەوە. ڕاستە کاجە ڕەسا ئۆکەی باش. باش تا دێمەوە پێ دەڵێم دایە چیە. وەسە بە ئێستا خۆم تەخمین ناکەم بزانم چیە. تەخمین کە بزانە چیە. باش. زۆر باش. شەکر و نیشاستە و شیر و گوڵاو حەتمەن هەر مەحەلەبیە. لە گەرمەی گفتوگۆکاندا دەنگی زەنگ دێت و مێوانێکی ئازیزی دیکە.